بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا دێمە لای ئێوە. ئازیزانم وەک ئاگادارن لە ئێستادا زۆر بابەتی گرنگی وەرزشی هەن گفتوگۆی لەسەر بکرێ، بەڵام یەکێک لەو تەوەرە گرنگانەی کە بە هۆکارێکی تایبەت بە پێویستمان زانی لێرەیە باسی کەین بارودۆخی یانەی بەرشەلۆنە و ئەنجامەکانی بەرشەلۆنەیە لە وەرزی ئەمساڵە، بە تایبەت کە بەرشلۆنە لە وەرزی ئەمساڵ گۆڕانکاری بۆ ئەم وەرزە لە ئاستی ڕانان، لە ئاستی سەرۆکایەتیانەکە ڕوویا، لە ئاستی گۆڕانکاری یاریزانان ڕوویا. بۆیە لەگەڵ کۆتاییهاتنی ئامانجەکانی بەرشلۆنە لە وەرزی ئەمساڵە و لەگەڵ حزوری یەکێک لە کەسە گرنگەکان کە بە پێویستی بزانین قسەمان لەسەر بەرشلۆنە بۆ بکات و گفتوگۆی لەگەڵ بکەین، بە پێویستمان زانی ئەم بەرنامەیە تایبەت کەین بۆ یانەی بەرشلۆنە و ئامانجەکانی. بە خۆشحاڵیشەوە لە ستۆدیۆی سلێمانی بە خێراتنی کاک کامەران نەسرەدین ئەکەم. کاک کامەران سوپاس بۆ ئامادەبوونت کە ئەمجارە لەگەڵمان ئامادە بوویت. زۆر سوپاس بۆ جەنابت، زۆر سوپاس بۆ کاکە بڕیار، زۆر خۆشحاڵم، زۆر سوپاس بۆ کەناڵی پەیام، ئەمشەو میوانی بەڕێزتانم. سوپاس بۆ ئامادەبوون بڕیار گیان، جارێکی تر سوپاس بۆ ئامادەبوونی تۆش کە لەگەڵمان بوویت. بە خێراتنی کاک کامەرانیش ئەکەم. زۆر سوپاس کاکە بڕیار. کاک کامەران وەکو ئەوەی باسم کرد حەزەکەم هەر بەوە دەست پێ بکەم، یانی ئەوەی کە لە سەرەتای بەرنامەکە ڕوونم کردەوانێ کۆمەڵێک ڕووداوگەلی زۆر وەرزشی گرنگ هەن کە لە ئێستا ئێمە بتوانین و بمانەوێ گفتوگۆی لەسەر بکەین، بەڵام بە حوکمی ئەوەی جەنابیش وجود لێرە بۆ وەکو پێم وتی ئێمە ئەم تەوەرەمان دیاری کردووە کە قسەی لەسەر بکەین، بۆیە بە پێویستی ئەزانم کە وەڵامی تەواوی هاندەرانی بەرشەلۆنە بزان وەربگرین لەوەی کە تا چەند بەرشەلۆنە لە وەرزی ئەمساڵ ئامانجەکانی خۆی پێکاوە بە بەراورد بەوەی کە ئەو گۆڕانکاریانەی کە لە تیمی بەرشەلۆنە ڕوویداوە. زۆر سوپاس، زۆر سوپاس بۆ جەنابتان کە ئەم بەرنامەیەتان تایبەت کرد بە بەرشلۆنە و منیش میوانی ئێوەم. لە ڕاستیا کاک مەحەمۆ ئەبێ ئێمە شتێک بزانین، ئێمە هەموومان ئەزانین بەرشلۆنە بە چ قۆناغەکە هاتە وەرزی 2020 بۆ 21 و هەمووشمان ئەزانین بە چ کارەساتێکا گەیشتووەتە ئەم قۆناغە. لە ڕاستیا دەنگۆیەکی ئەوە هەیە کە هەڵەی کیومانە. خۆی ئاسان نییە تۆ یەکسەر لە وەرزێکی وەکو ئەمساڵ کە ئێمە چاوەڕێی بەرشلۆنەیەکی مردوومانە کرد، وەکو خۆم وەکو هاندەرێکی بەرشلۆنە دوای کارەساتی بایەر میوشن، دوای ڕۆشتنی ڤاڵڤێردی، دوای ڕۆشتنی کیکی ستین، دوای ئەو ئەزمە گەورەیەی مێسی لەگەڵ ئیدارەی بەرشلۆنەیە، دوای کەشوهەوایەکی نالەبار و ناخۆش بوو هەم بۆ یانەکە هەم بۆ هاندەر هەم لەبەردەمی مێدیایشا بەرشلۆنە بە لاوازی بە بەردەوامی دەرئەکەوت. ئەوە بوو بەرشلۆنە هەستا تیپێکی ڕێکخستەوە، ڕاهێنەرێکی بەتوانا کە ئەتوانین بڵێین یەکێکە لە کەسە گرنگەکانی مێژووی بەرشلۆنە هەم وەک ناو هەم وەک یاریزان هەر وەکو ئەو دەستکەوتانەی کە وەکو کاپتنی یانەکە کیومان بەدەستی هانیوە لە سەردەمانی خۆیا بۆ یانەکە هاتن شۆڕشێکی نوێیان دەست پێکرد، بەڵام شۆڕشێک تۆ پێویستت بە کەسی زیاترە بۆ ئەوەی تۆ بتوانی شۆڕشێکی وەکو 2003 و 2004 و 2015 دروست کەی، ئەبێ یانەکە ئەوەندە تەندروست بێ بۆ ئەوەی خەڵکێکی کەش بتوانێ یارمەتی با. بەڵام یانەکە لە ناو خۆیا بێ لە یاریگا لە ناو خۆی ئیدارەکەشا تەندروست نەبووە و جەنابیشت و کاک بڕیاریش ئەمە ئەزانن و هاندەری بەرشلۆنە و هەموو مێدیای جیهانیش ئەزانێ کە تۆ جەمسەرێکی گەورەی ناو یاریگا لەگەڵ جەمسەرێکی گەورەی ناو دەستەی ئیدارە کە سەرۆک و کاپتنی یانەکەیە بە ئاشکرا پێوەیان دیار بوو کە ئەم دوو کەسە دژی یەکن. ڕاستە بەرشلۆنە بە قۆناغێکی خراپ لە ساڵی نوێ با بڵێین نیوەی ساڵی وەرزی بەڕێکرد، ئاستێکی خراپ، ئەنجامێکی خراپ، نەخش وەستانی بەرشلۆنە لە نەخشەی لیگەیە جێی دڵخۆشکەرە نەبوو بۆ یاریزان، بۆ هاندەر و لە بەردەمی مێدیاشا بەرشلۆنە ئەو بەرشلۆنەی نەبوو کە ئێمە 15 ساڵی ڕابردوو لەگەڵیا ئاشنا بووین. بۆیە بە بڕوای من وەرزی 2020 بۆ 21 جیاواز ناخۆشتر بوو لە وەرزی 2019 بۆ 2020 لەبەر ئەوەی هەرچی ناخۆشی 2019 بۆ 2020 هاتە سەر 2021 بە ناخۆشتریش. ئێمە لە 2019 بۆ 2020 ڕاستە بەرشلۆنە بە بێ نازناو ماڵئاوایی لە وەرزەکە کرد. بەڵام بێدەنگی مێسی، بێدەنگی سوارێز، بێدەنگی جومگە بەهێزەکانی بەرشلۆنە ئەمەلی ئەوەی هەبوو کە وەرزێکی باشتر بەڕێکەین. بەڵام دوای کارەساتی یاری بایەر میونشن تۆ سوارست لەدەستدا، ئایندەی مێسی نادیار بوو و تەنها ناوێک کە هەبوو تەنها کیومان بوو. ئەم حاڵەتە کاک کامەران کارگێڕی بەرشلۆنە لێی بەرپرسیارە یاخود ئەوەتا ئێستەی بەرشەلۆنە و تیمی ئێستەی بەرشەلۆنە ئەوەی لێ چاوەڕێ ئەکرێ کە بەرهەم هاتووە لەم وەرزە. خۆی لە ڕاستیا کاک کاک محەمۆ هەموومان یانی ئێمە هەموومان ئینسانین و هەمووشمان لەم ژیانەیا خاڵی دەستپێکمان هەیە و خاڵی کۆتاییمان هەیە. بەرزیشمان هەیە و نزمیشمان هەیە یانی بەرشلۆنە ئەبوایە بگاتە ئەم قۆناخە لە کاتێکا بەرشلۆنە دەستی لەو مێژووە وەرزشیە هەڵگرتبوو چووبوە قۆناغێکی کەوە کە لە بەرنامەی کەش باسمان کردووە چووەتە قۆناغێکی بزنزەوە یەکێ لەو خاڵە خاڵە لاوازانەی کە بەرشلۆنەی یا بە عەرزە ئەوە بوو ئیدارەی بەرشلۆنە دوای داهات کەو وەک لەوەی دوای ڕۆحی وەرزشی کەوێت یان دوای ئەو فەلسەفەیە بکا بکەوێت کە کرۆیف لە 40 بۆ 50 ساڵی ڕابردوو هەوڵی بۆ یاوە کە ئەبێ ئەم یانەیە ئەوە بێ. پێت وایە کاک ئامران ئێستاش ئەو فەلسەفەیە لە تۆپی پێ کاری پێ بکرێ یاخود سەرکەوتوو بێ؟ کاک کاک محەمەو خۆی هەموو شتێک تۆ مەسەن ئەگەر سەیری دنیای نێت ئەنتەرنێت بکەی چەند پرۆگرامەکان بەهێز بێ هەر ڤایرۆسێ دروست ئەبێ یعنی هەر یەکێک ئەتوانێ بێتە ناوە شتێک لەمە بکە مەخسایەکەی من لەمە چییە چەند فەلسەفەیە بەهێز بێ جوان بێ بەرەنگاری بوونی هەر ئەبێ ڕۆژێک لە ڕۆژان بەڵام ئەگەر تۆ باز لە خودی فەلسەفەکە بکەیت باز لە دروستکردنی کەرەستە بۆ فەلسەفەکەی بەراوردی کەی بە مانچستەر سیتی گواردیۆلا ئەتوانی بڵێ ئەم فەلسەفەیە تا ئێستا ئەژی بەڵام ئەبێت تۆ کەرەستەی ئەم فەلسەفەیە و هەبێ کەرەستەی ئەم فەلسەفەیە ڤیداڵ نییە بۆ بەرشلۆنە وایە کەرەستەی ئەم کەرەستەی ئەم فەلسەفەیە بۆ نمونە نایمار نییە بۆ بەرشلۆنە ڕاستە نایمار یاریزانێکی تا بڵێ لە ڕووی تاکەوە یاریزانێکە من ئێستاش لە حزوری جەنابتان ئەڵێم لە شوێنی کەش وتومە مامەڵەکردنی نەیمار بۆ تۆپ لە کەم یاریزانا هەیە کە بتوانێت وەکو تاک ئەو مامەڵەیەکە بەڵام کەش و هەوای ئینسانێکی مرۆڤێکی وەکو نایمار بۆ فەلسەفەی یانەیەکی وەکو بەرشلۆنە نابێ. کەسێکی وەکو ڤیدال ڕاستە لە زیاتر لە 59 60 یاری ئەم کەسە man of the match بووە لە شوێنی کەیە. کەسێکی سەرکەوتوو بوو لە بەرشلۆنە یانی حەقیانەت. ئەزانم کەسێکی سەرکەوتوو بووە بەڵام بۆشایەکی گەورەشی بەجێهێشتووە. مەبەستم لەو ڕوونکردنەوەی تۆ بۆ بوو کە وتی نیمار لەگەڵ بەرشلۆنە یان ناگونجێ بۆ ئێستا یا بوو لە مەبەست لە ڕاب لە یەکەم دەقەیە کاک محەمەوی من ویستم ئەوە بۆ جەناب باس کەم یانی مەسەن کەسێکی وەکو ڤیدال ڕاستە لە یەکێکە لەو یاریزانانەی کە زۆرترین جار of the man of the match بووە بەڵام بۆ تۆ نابێ. ڕاستە نا بۆ بەڵام تۆ سەیریکە تۆ تۆ فەلسەفەی فەلسەفەیەکت دروست کردووە تۆ پێویستە بە یاریزانێکی وەکو نایمار نییە بۆ ناو یاریگاکە ناڵێم بۆ مێدیاکەی ئەڵێم. کۆی پیشەگەری نیمار. کۆی پیشەگەری نایمار بۆ فەلسەفەکەی تۆ نابێ. بەڵام ڕاستە نایمار لە یاریگایە ئەتوانێت جوانترین ئادا لە کام مەبەست تەکتیکی یاریکردن نییە مەبەست ئەو من ئەوە نییە بە جەنابی ئەڵێم ئەڵێم کەس نییە بتوانێت بەقە ئەو لە بەینی خۆی و تۆبا جوان مامەڵەکە بەڵام بۆ تۆ نابێ تێگەیشتم بەڵێ کە بڵێی لەگەڵ شێواز یاری یانی بۆ تۆ نابێ تۆ لەو ڕۆژەی نایمار هاو گەورەترین کارەساتی مێدیای و بەسەر یانەکەیا لە جیهانا هانیوە. دوای ئەوە ڕۆشتنی نایمار لە بەرشلۆنەیە. سەرۆکێک بە هۆیەوە دەستی لە کار کێشا کە ڕۆسیاری بێ لەوەش بێ لەوەی کە تۆ نمووی جوانترین یانەی جیهانێ ناشرین کردووە بە نایمار، ئەمە من باسی دەرەوەی بەرشلۆنە ئەکەم، بە ڕۆشتنیشی ئێمەشی گرتەوە وەکوو هاندەری بەرشلۆنە. یانی سەیرەکەی هاتووی پارەیەکی زەبەلاحێ لەسەر ئەو یاریزانە وەرگرتووە نەوتوانی شوێنەکەشی قەرەبوو بکەیتەوە. ئەمە تۆ باڵێکی بەرشلۆنە و شکان. باڵی بەرشلۆنە چییە کە ئەیشکێنی؟ بەرشلۆنە بە درێژایی 50 ساڵی ڕابردوو ئەڵێ من هێزی من لە هێزی پێشەوەیە بۆ بەرگری. هێزی من بەهێزی بەرگری نییە، تۆ بەرگرییەکی وەکو ڤان دایک و بەرگرییەکی وەکو ڕامۆس و یان وەسەتێکی وەکو کاسەمێرۆ و شەڕەنگێزێ هەبێ، تۆ ئیشێ بەوە نییە، تۆ ئەبێ پێشەوەیەکی شەڕەنگێزێ هەبێ. پێشەوەی شەڕەنگێز چییە کاک کاک محەموو؟ تۆ سەیرەکەی کیومان هەموو یاریە حەوت تۆپی پێشکەشی تیپی بەرامبەر کردووە. گۆڵی تیپی بەرامبەر کردووە. لە کاتێکا تیپی بەرامبەر 3.5 تۆپیشی پێشکەشی تۆ کردووە. کە ئێستا بەیانی یان دوو بەیانی کۆتا وەرزی یاری بەرشلۆنەیە سێگە یانەکە شکستی خواردووە. شکست خواردنی بەرشلۆنە لە چییە؟ تۆ تۆ حەوت تۆ پێشکەش ئەکەی بە تیپی بەرامبەر بەڵام لەو حوتە سێ گۆڵەکەی تیپی بەرامبەرێ دوو تۆپە دووکی گۆڵ 3.5 تۆپە بە بەڵام شکستی بە تۆ هانیوە ڕاست. کێشەی ئەم بە ئەم قسەی من چییە بۆ جەنابێ کێشەکە ئەوەیە یانە تیپەکە تەندروست نییە لەبەرئەوەی تۆ ئەو کەرەستەیە و نییە کە بتوانێ. ڕاستە یەکێک لەو کێشانە ئەوەیە کە بەردەوام یەکەم هەجمە گۆڵ لە بەرشلۆنە کرا. و ناشت و تیپ هێڵی هێرشبەریشێ ئەو هێڵی هێڵی هێرشبەریشێ ئەو هێڵی هێرشبەرە نییە کە فەلسەفەکە و لەسەر دروست کردووە تۆ هاتووی لەگەڵ خودی خۆتا درۆ ئەکەی. لەگەڵ خودی فەلسەفە و بیناغەی یانەکەیا درۆ ئەکەی. تۆ عوسمان دێمبڵی و کریزمان ناتوانێ ڕۆڵی. نەیمار پڕ کەنەوە یا کەسێکی نا سوارێز ڕۆڵی یانی بۆ سوارێزیش بۆیان کە پڕ. بۆیان و پیدرۆ پێدرۆ پیدرۆ بۆیان و. ڤیدال. ئای تموحەکەو نە دابەزیوە گەیشتۆتەوە بۆیان و پیدرۆ. مەبەستی ئەم پێی وایە نیماریش بۆ ئەو تاکتیکەی بەرشەلۆنە نەگونجاوە یانی لەو کاتەیا کە. کاک کاک مەحەمەو ڕاستە بەرشلۆنە لە 2015 یا سێ نازناوی وەرزی بردووە بەڵام سێ نازناوی وەرز ڕووداوێ بوو بەڵام بەو کوالیتەیە نەیبردووە من بەرشلۆنە بە شکست خواردوو نازانم لیگەی نەبردووە لەبەرەوەی شایەنی لیگە نەبووە چونکە تۆ بە شکستەوە هاتووی ڕاستە سێ جار ئیمکانیەتی ئەوە هەبوو پێشەنگی لیگە بگری بەڵام ئەوە طموحی یانەکە نییە تموحی فەلسەفەکە نیە تموحی هاندەر نیە و دڵنیاشم تموحی ئێوە نیە قسەی لەسەر بکەن. زۆر باش باشە کاک کامەران دێم وەلات بڕیار ئەوەی کاک کامەران وتی تەفاسیلێکی تەواو بوو بەڵام ئایا بەرشەلۆنە گۆڕانکاری لە دەستبەرداربوونی لە سوارێز و کۆمەڵێک یاریزان و دواتر گۆڕانکاری لە سەرۆکایەتی یانەکە و ئەو بۆ نمونە سەرەتای وەرز کاتێک میسی وتی بەرشلۆنە بەجێ وێڵم بەڵام دواتر گۆڕانکاری کرد بەوەی کە مایەوە لە ڕیزەکانی بەرشۆنە، بۆ ئەوە بوو کە بەرشۆنە لە وەرزی ئەمساڵا ئەمە ئەنجامەکەی بێ؟ لە ڕاستیا ئامانجی بەرشەلۆنە تا ڕادەیەک بۆ ئەم وەرزە خراپ نەبووە، لەبەرئەوەی کاک کامەران تەفاسیلەکەی زۆر باش کرد، وێنا گەورەکە ئەوەیە کە ئێستە بەرشەلۆنە درێژکراوەی شکستەکانی چەند ساڵی ڕابردوویەتی، ئەم وەرزەش هاوشێوەی وەرزەکانی ڕابردوو بووە. ئێمە. سەیر کەین. بەڵام ئایا میسی و مەرجەکانی مانەوەی لە بەرشلۆنە بۆ بووە کە پاڵەوانی جامی شا میسی بە مەرجەوە نەماوەتەوانێ ئەم ڕکابەریە سادەیە بکەن؟ میسی بە مەرجەوە نەماوەتەوەی کە میسی هێشتوەتەوانەیەوە بۆ کە نەیویستووە یانەکە بەرێتە بەردەم دادگا ئەگەنا لە ڕێگەی گفتوگۆوانێ لەگەڵ بارتۆمیۆ دانەنیشتوون تا بڵێ من ئەم مەرجانەم هەیە بۆی بمێنمەوانێ تا ئێستاش مانەوەی دیار نییە لەبەرەوەی لە ڕۆژێ بەیانی شەممە کە ئێستا هەینی ئێمە بەرنامەکە تۆمارەکەین بەیانی شەممە نوێترین دیداری میسی لەگەڵ کەناڵی ئۆلەی ئەرجەنتینی بڵاوەبێتەوانێ و بەپێی ڕۆژنامەی مۆندۆش ئەگەری باسی داهاتووی خۆی بکات ئەگەری هەیە بۆیە کاتێک کۆمان لە سەرەتای وەرزەوانەیە هۆڵندا بەجێڵێت و دێت بەشۆنە وەرەگرێت بەشەلۆنەی 2011 12 نییە و بەشۆنەی 2015 نییە بەرشەلۆنەیەکە کە لە سەردەمی لاپۆرتایە بە سێ چوار ساڵ تووشی شکست بوو و نەیانتوانی دەست خەنە سەر برینەکان برینەکان چارەسەر بکەن دەستبەرداری یاریزان بوون یاریزانی خراپیان هێناوەتە شوێنی. بارتۆمیۆ یا لاپۆرتا؟ بارتۆمیۆ. بارتۆمیۆ. کە لاپۆرتا هاتووە لاپۆرتا لە مانگ پێم وابێ سێی حەوت هەڵبژاردن کرا. بەڵێ. حەوتی سێ حەوتی سێ یادی ڕاپەڕین بوو حەوتی سێ کە هەڵبژاردن کراوە ئەتوانین بڵێین لە سای حەفتای وەرزەکە کۆتایی هاتووە. و لەگەڵ ئەوەشدا هیچ سەرۆکایەتیەک ناتوانێت بۆ یانە بێت بۆ حیزبێکی سیاسی بێ بۆ بەڕێوەبردنی وڵاتێک بێت لە ماوەیەکی زۆر کەمە حوتی سێ بۆ ئێستا نزیکەی دوو مانگ و شتێک ئەکات بتوانێت پرۆژە یانەکە دابڕێژێتەوانێ شتە نەبێ ناتوانێت تەنها توانی سەقامگیریەک لە ڕووی ئەوەی کە دەنگۆ لەسەر ئەم یانەیە کەم بێتەوە فشار لەسەر ڕایەنەر کەم بێتەوانێ بۆ پێی کە لەو کاتەیە فۆند ئەیوت ئەگەر بێت و من سەرۆکایەتی بەرمەوانێ هەشتی مانگ کۆمان دوورە خەمانێ چاڤیێنم کە ئەمە فشارێک بوو لەسەر کۆمان لەسەر ئەوەی کە یاریزانەکان لە خۆیان دڵنیان بەڵام کاتێک کە لاپۆرتا هات و بوو بە سەرۆکایەتی یانەکە و مێژووشی هەبوو لەگەڵ یانەکەیە تا ڕادەیەک ئیستیقرارێت بە یانەکەوە دیار و بەڵام ئەمەش نابێتەوە ئەوەی کە پرۆژەی لاپۆرتا لە ماوەی دوو مانگە لە بەرشەلۆنە کاری کرد و هەڵسەنگاندنی بۆ بکەین. بە کۆی گشتی یانی پێ وایە بەرشلۆنە ئەمساڵ وەرزێکی باشی بەڕێ کردووە. وەرزێکە خراپ نەبوو لە چاو ئەو بلو ئەو بارودۆخەی بەرشەلۆنەی تێدا بوو. کەرەستەکانی بەرشەلۆنە، مێرکاتۆی بەرشەلۆنە لە چەند وەرزی ڕابردوو، شکستی بەرشەلۆنە لە وەرزی ڕابردووە بۆ ئێستا، گۆڕانکارییەکانی زوو زوو لە ڕاهێنەرەکانە، ئەتوانین بڵێین بەرشەلۆنە بە بردنەوەی جامی شا تا ڕادەیەک ئامانجی خۆی پێکاوە و. کاک کامەرانیش ئاماژە پێکردمیش لەگەڵی هاوڕام بردنەوەی خولی ئیسپانی ئامانجی بەرشەلۆنە نەبووە و کە کە کێبڕکێشی کردووە تا ڕادەیەک شتێکی باش بوو بۆ یانەکە. کاک کامەران وەکو هاندەرێ پرسیارەکەم ئەمە بەدەر لە ڕۆژنامەنووسی و بەدەر لەوەی کە من پێشکەشکارێکم با وەکو هاندەرێ من ئەم پرسیارە بکەم کە ڕەنگە پرسیاری زۆرێک لە هاندەران بێ. بەرشەلۆنە لە پاش وەستانی زستانە 19 یاری لەسەرێک پێم وابێ براوە بوو. بەڵێ. لەو کاتەیە غیابی سێرجیۆ ڕۆبێرتۆ غیابی پیکی بە بەرشەلۆنەوە بوو. لەگەڵ گەڕانەوەی ئەمانە ئەم یاریزانانە گەڕانەوە پێکهاتەی سەرەکی شتێک دەوترا دەوترا کە میسی ڕۆڵی هەیە لە بەردەوامبوونی یاریزانەکانی بەرشەلۆنە. و وترا کە کۆمان بوو بە ڕاهێنەری بەرشلۆنە، ڕۆناڵد کومان کە بوو بە ڕاهێنەری بەرشلۆنە وتی من خۆم یعنی من لە کۆنگرە ڕۆژنامەنووسەکانە بەردەوام ئاگام لێ بوو وتوێتی من خۆم خاوەن بڕیارم و لە چەند یاریێکیش پشووی بە میسیا بوو باسی لەوە کرد کە من سەرەتای وەرز گفتوگۆم لەگەڵ میسیا کردووە کە لە هەنێ یاریە پێویستم بە تواناکان بۆی پێویستم بەوەی کە پشووی پێبەم بە حوکمی بەرشلۆنە یاری چارەنووسسازیە. ئەی بۆ پیکی و سێرجی ڕۆبێرتۆ بوونەوە بە یاریزانی سەرەکی ئەگەر یانی ئەمە گومان لەم ئەمە بە دیوی هاندەری من ئەم پرسیارە ئەکەم با نەچێتەوە قاڵبەوەی کە دوایی بڵێن ئەم پرسیارە بەم شێوە بەڵام لە دوای ئەو سەرکەوتنە ئەو شکستە بەسەر بەرشلۆنەیا بێ تا چەند ڕێپێدراوە ئەمە واقع بێ لە بەرشەلۆنەیە خۆی یانی سیتینیش کاک کامەران عەفو ینی پێشەوەی وەڵامەکەشم بیتەوە سێتینیش لە دواتر کە لە ڕانەرایەتی بەرشلۆنە ڕۆی، باس دانی بەنا بەوە وتی ڕانەرایەتی کردنی مێسی زۆر قورسە و کارکردنیش لە بەرشلۆنە زۆر گەورەترە لەوەی کە من پێشبینیم کردووە. زۆر ڕاستە. جا من لەسەر ئەو قسەی جەنابێ خۆی ڕیکارد، فرانک ڕیکاردی هۆڵەندی کە ئەو شۆڕشە گەورەی 2003 ی بەرپا کرد و کە ئێستا ئەویش و ڕۆناڵدینۆش لە مێژووی بەرشلۆنەیا نەک هەر لە ڕووە وەرزشییەکەیەوە لە زۆر ڕووی کۆمەڵی کۆمەڵگاوە کە ئەم دوو کەسە ژمارە یەکن چونکە ئەڵێ ئەوە ئەوان بوون دەرگای کامپ نویان بەس بە ڕووی هەموو جیهانا کردەوە و بەرشلۆنەیان مەجبور کرد لە زۆرینەی هاتنی میوان ماستەر پلانی زۆر شوێنی ناو نزیک کامپ نو بگۆڕن بەو قەڵەباڵغی و زەختەی کە دروست کرا. وتی، ئەگەر بمزانیایە ڕاهێنەری لە ناو قەڵای کامپ نووە بەو شێوەیە بۆ یەک ڕۆژیش ئامادە نەبووم. ئەمە ڕیکارد. ئەمە ڕیکارد کە ئەو کەسێکی با بڵێین ئەویش و ڕۆناڵدینیۆش نا بەراورد بە هەموو ڕاهێنەرەکان تایبەتمەندی خۆیان هەیە ئەمە ئەمە قسەی من نییە ئەمە قسەی گەلێکە قسەی میلەتێکە کە ئەم یانەیە سمبولیەتی ئەمە قسەی من نییە بیکەم ئەمە قسەی گەلێکە. یانی لە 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 ئەرشیفی بەرشلۆنەش و لە مۆزەخانەی بەرشلۆنەش ئەم قسە ڕوونە کە ئەم ڕۆناڵدینیۆ و ڕیکارد دوو کەسی جیاوازن کە مێسیش خۆی ناتوانێت خۆیان بەراورد کا بەراوەردی کە مێسی تر لای ئێمە کەس لەو بەرزتر نییە بەڵام مێسی ناتوانێت خۆی بەراوردی ئەو دوو کەسەکە مەخسەیەکەی من چییە؟ مەخسەیەکەی من ئەوەیە نەبوونی سەرگیۆ ڕۆبەرتۆ و پیکێ بە ئاشکرا ئێمە ئەتوانین زۆر بە ئاسانی ئێمەش و هاندەریش بە ئاسانی ئەمە یەکاڵا بکاتەوە کە لە نەبوونی حزوڕی ئەمان ئێمە بەرشلۆنەیەکمان بینی ئەگەر یاریەکیش تەعادول بووبێ ئەگەر یاریەکیشی دۆڕانبێ ئێمە دڵخۆش بووین چونکە بەو فەلسەفەیە دۆڕانومانە کە وەک یوهان کرۆیف ئەڵێ شەر زۆر ئاساییە بدۆڕێی. بەڵام دۆڕان بە ئەنجام نەک دۆڕان بە یاری. بەڵام لە ڕاستیا بە گەڕانەوەی سەرگیۆ ڕۆبەرتۆ و بە گەڕانەوەی پیکێ ئێمە نەک بە ئەنجام و می یاری و بە ئەنجامی یاریگاش دۆڕاین بەڵام بەڵکو بە کارەسات دۆڕاین. بۆ نمونە یاری گرانەدا بۆ نمونە یاری لێڤانتیا تۆ گۆڵێکی هەیە ئەبی بە پێشەنگ نەک بۆ هاندەر، بۆ ئەو ڕەنجە جوانەی کە تۆ لە دوانزەیەمینەوە هاتووی بە یارییەکی ئەنجامی یەک ناتوانی لە ناو قەڵای کامنەوە بەرگری بکەی بۆ ئەوی ببی بە پێشەنگ زۆر ئاساییە بۆ ئێمە بەلای منەوە من پۆستێکیشم کردووە لە فەیسبوک وتم زۆر ئاساییە تۆ ئەم یاریە و ببردایەتەوە ئەو پێنج یاریەی دوای گرانەدا کە ماوە با بیدۆڕێنی و ئێمە شایانی ئەم لیگەیە نین وایە بەڵام بۆ تۆ یەیت زۆر بە ئاسانی نەک گۆڵێکیش دوو گۆڵی بەدەستەوە هیچ ئەمەلێ بۆ یانەکە نایەڵێتەوە. یاری لیڤانتیش دوو گۆڵە کردو دوو گۆڵە لێ گۆڵێکی کەشێ کردوەوە دوو جار سێ جار بە ئەنجامی دڵنیایی تۆ پێشکەوتوی بەڵام لێ دەکرێتەوە. مەوزوعەکەی ئەمە ئەوەیە. تۆ بێ لەوەی دوو یاریزانێ هانیوە کردووتە بە سیمبۆلی هەرێمێک کە خۆشیان بە سیمبولی هەرێمێک ئەزانن و خەڵکی چالاکن لە ڕووی سیاسی. کەچی لە دوامین لە دوانێ ئەڵێ ساڵی داهاتوو باشترینین. ئا لە ڕووی سیاسیەوە، بەڵام تۆ هاتووی ئەم دوو کەسە لەبەرئەوەی لە ڕووی سیاسیەوە لە دەرەوە پشتگیری ئەکرێن، تۆ هاتووی کارەساتێک ئەخوڵقانەوە بەسەریانەیەک. و ئەمە گەورەترین بەڵگە بوو بە نەبوونی. واتە کاک کامەران ڕاستە کە لە ڕووە سیاسیەکەوە هەندێک یاریزانی کەتەلۆنی هەیە پاڵپشتی ئەکرێ بۆ پێکهاتەی سەرەکی؟ بە تایبەتی ئەم دوانە. پیکی و ڕۆبەرتۆ. بە تایبەتی ئەم دوانە. من نمونەیە بۆ جەناب ئەم دوو بێنمەوە. مەسیحیە. نا ئەم دوانە. من نمونەیە بۆ جەناب بێنمەوە. یاریە کرا لاس پاڵماس و بەرشلۆنە لە ڕۆژی سەربەخۆیی هەرێمی کەتەلۆنیایە کە لە دەرەوە کارەسات بوو. بەڵێ. ئیدارەی یەکێتی تۆپی پێی ئیسپانیا بڕیارێکی دەرکرد وتی یەک شیعاری سیاسی لە کامپ نوەوە دەرچێت ئێمە شەش خاڵ یاریەکەش بە دۆڕان حسابەکەین و سێ خاڵیش یاری یەکی کەشتان لێ ئەشکێنین. ئەوە بوو بارتۆمیۆ خۆی کرد بە ژووری خۆگۆڕینا مێسی بێدەنگی هەڵبژارد ئینێستا لەگەڵ ڕێی ئیدارەیە بوو هەموو یاریزانەکانی کە لەگەڵ ڕێی ئیدارەیە بوون غەیری سەرجیۆ ڕۆبەرتۆ پیکێ نەبێ. بەڵام ئەوەی کە سەرگیۆی زۆر بەهێز کرد بێ لەوەی کە لە دەرەوەی یاریکا ئەکتیڤ بوو، بێ لەوەی یەکەم کەسی چووە ناو ناو بنکەی دەنگانەوە، بەرەو ڕووی بارتۆمیۆش وەستا بەیوت سەرۆک ئێمە ئامە ئیمکانیەتمان هەیە شەش خاڵ قەرەبوو بکەینەوە، بەڵام ئیمکانیەتمان نییە هاندەر بگێڕینەوە. تۆ نابێ ئەو هەڵەیە بکەی بێ دەرگا بکەیتەوە. لە ڕاستیا قسەکەی سەرجیۆ ڕۆبەرتۆ زۆر ڕاست بوو، چونکە بەرشلۆنە لە بەینی لە دوای ئەو یارییەوە لە بەینی 40% بۆ 50 هاندەری خودی ناو هەرێمی کەتەلۆنیای لە دەست داوە. خودی هاندەری ناو هەرێمی کەتەلۆنیا ئەوانەی کە دانیشتوانی کەتەلۆنیای لە دەست داوە لەسەر ئەو بابەتە. ئەو بابەتە زۆر بە خراپی ئەوە بوو لە بەرنامەیەکی ئێوەشا کە باسم کرد یەکێ لەوانە کە بارتۆمیۆی لاواز کرد بەرامبەر مێسی، کە خەڵک کە مێدیای کەتەلۆنیاش پشتگیری مێسی ئەکرد بۆ وە دەرنانی بارتۆمیۆ یەکێ لەو خاڵانە ئەوە بوو کە ڕۆژی یاری کە دەرگای کامپ نوی بەرامبەر هاندەر کە هاندەر لە دەرەوە ئەگریا زۆر وێنەی هەستیارە بوو کە لەوانەیە بۆ من و تۆ وەکو ئینسانیش ناخۆش بێ کە هاندەر ئەیویست دەنگی وڵاتەکە بگەیەنێ کە لە کاتێکا کارەساتەکە ئەوەنەی تر لەسەر ئەم ئیدارەیە و لەسەر ئەم ئیدارەیە گەورەتر بوو لە کاتێکا پێپ گواردیۆلا لە مانچستەرەوە فرمێسکی بۆ ئەو دۆخە ڕشت ئەوەنەی کە کارەساتەکە لەسەر ئەم ئیدارەیە گەورە بوو بۆیە وەکو لەسەر ئەم کە ئیدارەیە گەورە بوو ئەم دوانەشی بەهێز کرد. بێ لەوەی کە ئەمانیش بە بەردەوامی لە ڕیزبەندی پێشی خۆپیشاندانەکانی ئەو چەند ڕۆژانە، من ڕەسمێکیشم لەسەر سەرگیۆ ڕۆبەرتۆ بڵاو کردەوە، وتم ئایا بەڕاستی ئەمە یاریزانە یان ڕابەرە؟ چالاکوانی سیاسی. نا ڕابەرە، چونکە وەستانی وەستانی ئەو لەگەڵ ئەو خەڵکەی کە لە چواردەوریەتی وەستانێکی ئاسایی نییە. وەستانی کەسێک نییە بڵێم من ئەڕۆم بەشداری خۆپیشاندانێک ئەکەم لەبەرئەوەی ئەرکێکی نیشتیمانییە یان ئەرکێکی نەتەوەییە. ئەڕۆم سەرپەرشتی خۆپیشاندان. نا ئەڕۆم تەحریک جوڵەی سەر خۆپیشاندانەکە ئەکەم. بۆیە من لە بەرنامەی کەش باسم کردووە مەسەلەن من زۆر جار پرسیارم لێ کراوە بۆ ئەم یاری ناکا ئەم یاریەکە بەڵام ئاسان نییە ئەمانە لە بیر کرێ. مەسەلەن کاک کامەران بڕیاری هونەری نییە یاریکردنی پیکی و بوسکێت بڕیارێکی حەتمییە لە بەرشەلۆنە. زەرەریشی هەیە واتە. من ئەوە تا ئەڵێم کە یان یانەیەکیان تووشی کارەسات کرد ئەوەی یانی قسەکەی منیش قسەکەی من شەر نییە جەنابتان و تۆ لە مانگی یەکەوە تا ئێستا حسابی کە بەرشلۆنە زۆر جوانی هانی بە گەڕانەوەی ئەم بۆ نمونە با ئێمە یاری قادشەوانەیە بۆ نمونە با ئێمە باسی یاری پاریسە جێرمەن کەی ناکرێ لە مێژووی تۆپی پێ من 39 ساڵە سەیری تۆپی پێیەکەم نەمبینیوە یەکێک لە خەستەخانەوە بێت لە ئەساسی یانزەیا بێ ئۆکەی ئەشێ لە دەقەی 70 ئەگەر ئەنجام باش بێ بێتە ناوەوە تۆزێ خۆی گەرم کا بەس ناکرێ تۆ بەرامبەر تیپێک کە سوور ئەزانی ئەو تیپە کەرەسەی بەهێزی لە مێدیایە لە قومارخانەکانە لە ڕووی مەعنەویەوە ئەو فابوریتی بابەتەکەیە تۆ هاتووی یەکێک لە خەستەخانەوە هانیوە. کە ئەو بێڕێزییەی کیومان و بەرشلۆنە کردیان بەرامبەر ئەو یاریزانە لاوانەی کە وەک چۆن کوردەواری ئەڵێ خۆیان خستە سەر چەقۆ بۆ ئەو ئەنجامە جوانەی کە بەڵێ کیومان دەسەڵاتی نەبێ ئەیتوانی بیوەستێنێ بەڵێ ئەیتوانی نەیخاتە دەستەی یانزەی دەستپێکەوە ئەیتوانی بڵێ من یاری و پێ ئەکەم بەڵام بە دەستەی دەستپێکی یانزە نا. ئێستا من باسی ئەوەم کرد یانی بۆ پیچی سێرجیۆ رۆبێرتۆ ئەبنۆ ئەساسی تەوزیحی قسەکانی تۆ بوو کە شتێکی حەتمیە لە بەرشلۆنە کە ئەم یاریزانە قەومیانە بێ سەریکی بن بەڵام لامان کاتە ئێستا بەرپرسیارەتەکە ویاوە بەسەر کۆمانە. بەرپرسیارەکەم یاوە بەسەر کیۆمانە چونکە ئێمە بەوە دڵ کیۆمان کە هاوتی من بڕیار دەرم ڕاستە ئێ بەس ئەو بڕیار بەڵام کاک کامەران یەک شت هەیە هیچ ڕاهێنەرێ نایە بێ بڵێ من بڕیار لای من نییە بەڵێ بەس بەس ئەبێ ئێمە شتێک ئێمە من لەسەر ئەمە چی بوو کە ئەڵێم هەڵەی ئەمە چونکە ئەنجامەکە جوان هاو. نا ڕاستە ئێمە وایە ئێمە ئەنجام و یاریمان لەبەر دەستایە کە بەرشەلۆنە جوانی هانیوە بەبێ ئەم دوو یاریزانە وایە ئێ کەیف سەیرەکەی لەگەڵ ئەم دوو یاریزانەیە کارەسات خوڵقاوە ئۆکەی ئێمە لاریمان لەسەر دۆڕانی گرانادا زۆر بە ڕوونی دیارە کە کاک بڕیار ئێمە لاریمان لەسەر دۆڕانی یاری پاریس نییە ئۆکەی. زۆر ئاسایە بە پاریس لەم قۆناغەیا بدۆڕێ لەم سەردەمەیا با پاریس بدۆڕێ. بی سەبر ئێمە لاریمان لەوە نییە ڕاستە ڕۆشتیشن ئاستێکی باشتریشیان پێکردەوە و مایەی دڵخۆشی بوو بەبێ ئەم بەبێ پیکێ بەڵێ. سەیرەکەی لێدانە سزاکەی میسی گۆڵ لە ڕووی ڕۆحیەوە سەیرەکەی ئەڵێ قەرەبوو کراوەتەوە بەڵام قەرەبووی هەموو ڕێگاکە نەکراوەتەوە. ئێ تۆ قەیناکە من وەکو بە جەناب من ئەڵێم بەرشلۆنە شایانی ئەم نازناوی لیگەیە نییە بەڵام خۆ شایانی ئەوە بوو قەیناکە با لە یاریەکەی گرانەدا بڕاتە پێشەنگ با ئەم پێنج یاریی دوای گرانەدای بدۆڕانایە با یاری ئەتلەتیکۆی بدۆڕانایە. دەرفەتە ئەو شتانە ئێستا بۆ ئەتلەتیکۆ مەدریدیش زۆر ئاساییە یاری لیڤانتیای سێ و سێ کردووە چونکە لە ڕابردوو لیڤانتیا ئەنجامی باشتری بەدەستهانیوە لەگەڵ لیڤانتی و یانەیەک ئەمساڵ لەگەڵ ئەتلەتیکۆ مەدریدا پێنج خاڵی شکستی بە بە ئەتلەتیکۆ مەدریدی تووشی ئەمە کردووە. ئینجا بابەتەکە چییە هەنێ جار هەیە هەڵە دروست دەبێ هەمان هەڵەی کیومان کە لە پیکێ و سەرگیۆ ڕۆبەرتۆیا کردی زیدانیش کردی بەر لە ڕامۆس و هازاردا. ڕاست بە تایبەتی یاریەکەی چامپیۆنز لیگ. بە یاریەکەی هەمان هەڵەی کرد چۆن چۆن ڕاهێنەر بەرپرس نییە کاک بریا؟ یانی من کە ئەم نمونەیە ئەیەنمەوە لەسەر زیدان هە زیدانیش هەمان هەڵەی کردووە بۆ لەبەر ئەوەی من ئەزانم لەسەر ڕامۆس زەختێکی ڕۆحی لەسەرە کە ئەبێ کاپتنە نمووی با بڵێین هێمای هێمای بردنەوەی ڕیاڵ مەدریدە لە کاتێکی شاتۆ یاریزانێکە 159 ملیۆنە ئیتر هەر نرخێکە با بڵێین سەر و 100 ملیۆنە یاری پێکردووە هیچ ئەدایەکی پێشکەش نەکردووە هیچ ئەدایەکی پێشکەش نەکردووە ئەنجامیشە ناقسە پێویستە بەوەیە کە کەسێک بتوانێت مەهاری بێ ئەو شورایانەی چێڵسی بشکێنێ ئۆکەی من لەوەی لە هەزارا ناڵم زیدان غەڵەتێکی ئەو تۆی کردووە بەڵام لە سەرو ئەوەشەوە تۆ هەر بێ ڕێزی و کردووە بەرامبەر ئەو یاریزانە گرنگانەی کە نەیهێشتووە لە کلاسیکۆ و لە یاری لێڤەرپول و لە یاری ئەتلەنتا و لە یاری ئەتلەتیکۆ مەدریدا تۆ شکست بێنی وایە؟ ئەمەیە بابەتەکە یانی بابەتەکە من ناڵێم 100% کیومان من ناڵێم 100% زیدان بەڵام ئەتوانن بیوەستێنن بۆ لە بەرەی تۆ جوانێ هانیوە ڕیاڵی جوانی هانیوە بەرشلۆنەش جوانی هانیوە بەڵام سەیرەکەی کاتێ دەست ئەگۆڕیت تیپەکەش یاریزانانی کە هەوڵیشیان ناوە پێکەوە تۆ دوانی لێ دەرێنی دوانی کەی بۆکەیتە ناوە ئەوانەی کەش تووشی لەوانەیە دوانی کەش تووشی ئازدابەزی بکەیت ئێستا مەسەن تۆ سەیرەکەی لێنگلید و ئەڕۆخا کۆمەڵی یاری درێژیان پێکەوە کردو ئۆکەی ئەڕۆخا تووشی پێکان بووە بەس تۆ مەنگوێزاشە لەو شوێنەیە بەکارهانیوە ئێ بەردەوام بە. کاک کامەران ئەلەمۆ ئەوە تێگەین کە بەرشەلۆنە ئەمساڵ ئەتوانین بە پلە ئەگەر ڕێژەی بینێ ڕێژەیەکی سەرکەوتنی بینێ بەوەی کە بەم بارودۆخەوە ئەوەی کە چاوەڕێکرا لەم تیپە ئەمە بوو کە بەدەستیەنا یعنی ئەوەی کە کردی ئەو ڕکابەری بۆ لیگا شتێکی زیاد لە دەرەوەی کاک مەحەمۆ من بۆیە قسەکان لەگەڵ قسە جوانەکەی جەناب تا دوور نەکەومەوە ئەسڵەن لای من چوونی بۆ یاری کۆتایی کوپە درێی دەستکەوت بوو هەر چوونی بۆ یاری کۆتایی کوپە درێی بۆ وەسعی کە هاو لە لای من دەستکەوت بوو و من ئەمەوی یەک شت بڵێم بە جەنابت و بە هاندەر لە لای من ئەم وەرزە دەستکەوتە بۆ کیومان چونکە کیومان. ڕاستە لە بەرامبەر پیکێ و سەرگیۆ ڕۆبەرتۆ شکستی هانیوە، بەڵام لە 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 ئەرکی بەڕێوەبردنی بەرشلۆنەیە شکستخواردوو نییە و بەرپرسیش نییە. بەرپرسە لە بەکارهانینی سەرگیۆ ڕۆبەرتۆ و پیکێیە لە لەو لەو کارەساتەی کە لە چەند یاری ڕابردوو بووە هۆکاری دوورکەوتنەوە لە لیگە، بەڵام بەرپرس نییە لە دۆخی بەرشلۆنە. بۆ بەرپرس نییە لە دۆخی بەرشلۆنە؟ هاتۆتە یانەیەک ڕاهێنەرێک پۆستێکی بەجێهێشتووە کە کورتەنی خۆمان ئەڵێ برا بۆ برا پاشقول لە یەکتری ئەگرێ بۆ ئەوی ئەو پۆستەی هەبێ وایە لە ئاستێکی زۆر بەرزیشا بووە و هیچ هۆڵندیەکیش گلەیی لەوە نەبووە کیومان ڕاهێنەری هەڵبژاردەی هۆڵندا نەبێ هاتووە پۆستێکی بەجێهێشتووە بە هاتنی جارێ پێیان وتووە کۆمەڵە یاریزان بەڕێ بکە. پێیان وتووە وایە؟ ئەم بڕیاردەر نەبووە پێیان وتووە کۆمەڵە یاریزان بەڕێکە تەنانەت سوارێز خۆشی دانی بەوە بەیانە بەڕێیان کردووە من پێت ناڵێم بڕۆ. کاک کاک بڕیار بەڕێیان کردووە هاتووە تیپێکی دروست کردووە و چووەتە ناو لاماسیاوە کۆمەڵێک گەنجیشی هانیوە کە دەریشی بەڵام ئەم تیپە خواستی کیومان نییە وایە؟ جەنابت کاکە بڕیار تریش یعنی پێکانی فاتێ کە لە سەرەتای وەرزەوانە ئەوە هەر گەورەترین کارەساتە کە ئەوە گەورەترین کار گەورەترین کارەسات بوو بۆ کیومان کە هەموو هێزێکی خۆی لەسەر ئەو دروست کردبوو. یەکێ لە خاڵە بێزەکان ئەمە سەرەتای بەرنامەکەش لەگەڵ پێم وابێت کاک بەهمەن غەریبمان لەگەڵا بوو یعنی ناماژەم پێ گوتم یەکێ لە جێ دەستەکانی کۆمان لەم سەرەتای وەرزەوانە هەر کارەسات ئەوەیە کە فاتیی سەربەست کردووە لە هێڵی هێرشبردن و توانای ئەم یاریزانەی زیاتر دەرخستووە، ئەمان بینی هەر لە سەرەتاوە زۆربەی زۆری گۆڵەکان یانی زۆری یاریەکان فاتیەک لای کردووە، بەڵام لەگەڵ پێکانەکە ئاستی هێڵی هێرشبەری بەرشەلۆنە تا ڕادەیەک پاشەکشەی کرد. پاشەکشەشی کرد و من حەزەکەم یەک خاڵی کەش بەم ئەویش ئەوەیە لە ڕاستیە تەحکیمی ئیسپانیا یانی زۆر غەدری لە دەست پێکردنی لیگە لە کیومان و بەرشلۆنە کرد. یانی وەکو ئەمڕۆ من بابەتێکم بینی تۆنی کرۆز ئەڵێ ئەگەر لیگە لە دەست بەین هۆکاری یاریەکەی سڤیا بوو بەڵام من ئەتوانم یانزە یاری سڤیا لەوەی ئەویش ناخۆشتر بێنم پێشکەشی هاندەری بکەم پێشکەشی هەموو هاندەری تۆپی پێی بکەم لەم ستودیۆیە کە زۆر لە یاریەکەی سڤیا ناخۆشتر بووە کە ئەوان یاریەکیان کردووە بە بیانوو من یاری کامپ نوی سڤیا بە عەلەمی ئاشکرا دوو پەنارتی بۆ بەرشلۆنە بووە نەگیراوە بەرشلۆنە بە 2-0 هاتووەتە دەرەوە. دوای عەینەن دوای سێ ڕۆژ یاری خەتافی هەبووە یاریزانێک 18 فاوڵی کردووە لە دەقەی یەکەوە فاوڵی کردووە تا دەقەی 85 ئینزاری یاوەتێ سێکی لەگەڵ ئەتلەتیکۆ مەدریدا یەکسەر سووریەکە یعنی ئەو ئەو شتانش هۆکار بوون بۆ ئەوەی بەڵام ئەلامیش ئەلامیش زەختێکی دروست کردبوو کاک ئەمران لەوەی کە کاتێک جیاوازەکەت لە تیکۆ مەدرید دابەزی ئیعلام ئەوەی دروست کرد کە ئیتیحادی ئیسپانی بیەوێت لە ئەتلەتیکۆ مەدرید نەبێتە پاڵەوان. لە پاشەوە بارودۆخی ئەتلەتیکۆ مەدرید گۆڕایەوە پاش ئەوەی تیباس ڕایگەیاند کە نەخێر ئەوان بە هیچ شێوەیە لایەنگری بەرشلۆنە و ڕیاڵ مەدرید بەس نین و. بەس کاک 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 محەمەو من حەزەکەم یەک شت پێ بڵێم تۆ لە سەیا 35 ی پێشەنگی لیگە بی بە چوار حەکەم کە زۆرترین ناو و نوتۆرەی لەسەرە بەمە ئەڵێی چی؟ تۆ وەکو وەکو پێشکەشکارێ. وەڵا بە دڵنیایی یانی تەحکیمی لە سەیا 35 ی پێشەنگی لیگە پێشەنگی لیگە لە یەکەوە بۆ پێنج تۆ لە سەیا 35 ی پێشەنگی لیگە بی بە چوار حەکەم کە زۆرترین ناو و نوتۆرەی لەسەرە. نا بەردەوام ئەم کێشەیە بۆ لە ئیسپانیا بە تایبەتی لە ڕووی حاڵەتە. یانی من ناڵێم من ناڵێم بەرامبەر. نەگەر لەسەر ئاستی حەکەم تەنانەت لەسەر ئاستی دابەشکردنی داهاتی پەخشی تیڤیش یانی ناهەقیەکی زۆر بەرامبەر هەمیان نەک ناهەقیەک کاک کاک محەممەد لە سەیا 45 ی داهاتی پەخشی تەلەڤزیۆنی سێیانە ئیبە لە سەیا 55 ی حەڤە ئیبە. بەمە ئەوترێت چی؟ ئەگەر سەرنجیش بەی ئاستی ئێستا خولی ئیسپانی من پێم وابێ بۆ ئەم وەرزە پاشەکشەی کردووە ئینا ئەتلەتیکۆ مەدرید ئێستا کە لە پێشەنگایە هۆکارەکەی دابەزینی زۆر باشە برا ئەوە لەگەڵ ئەوەیە لێک بەرەوانێ لەوەی کە کومان تا چەند سەرکەوتوو بووە لە گەڵ بەرشەلۆنەیە یعنی تا چەند ئەوەی کە دەرفەتیشی بمێنێتەوە لەگەڵ بەرشەلۆنەیە و بە تایبەتی خۆی سەرپەرشتی یانی ئێمە کاک کامەران ئەوەمان بیر نەچێ مێرکاتۆی ڕابردووی کومان سەرپەرشتی نەکردووە بەڵام ئەمە کاتی ئەوە بێ کە ئەو سەرپەرشتی بکا ئەگەری مانەوەی لە بەرشلۆنە بە تایبەت دوای ئەوەی چاڤی ڕایگەیاند کە لە سەد بەردەوامە بێ. یەک شت هەبوو بۆ کۆمان ئەگەر بە تایبەتی باسی بکەین لەم دوایە دۆخەکە تۆزێ خراپە لە بەرژەوەندی نیە لە بەرەی میدیای کەتەلۆنیا ئێستا پاڵپشتیەکەی سەرەتای وەرزی ناکەن. لە سەرەتای وەرزەوانێ پاڵپشتی کۆمان ئەکرا و زۆر بە کەمی فشاری ئەخرایە سەر، بەڵام لەم دواییانەدا کە بە تایبەتی لە یاریەکانی گرانادا بە دوا پێنج یاری ڕابردوو کە ئەنجامەکانی بەو جۆرە نەبوو کە دەرفەتی گرتنی پێشەنگی و بەڵام خۆی لە دەست دەدات ئێستا فشاری لەسەرە. ئەمە دۆخێکی خراپی بۆ کۆمان دروست کردووە، بەڵام بە کۆی گشتی وەرزەکە بۆ کۆمان پێم وابێ وەرزێکی زیاتر نزیک بووە لە سەرکەوتن تا لە شکستەوانێ. واتە ئەگەر تۆ بە ڕێژەی سەدیش سەیری کەی پێم وابێ لە سەروو شەستەوانێ تا ڕادەیە سەرکەوتووە تا پێشبینی مانەوەیەکەی بەردەوامبوونی لە بەرشلۆنە؟ پێشبینی مانەوەی ئەکەوێتە سەر ئەو بژاردانەی کە لە بەردەستدان. ئێستا دۆخێک هەیە لە ئەوروپادا ڕاهێنەری زۆر لێهاتوو کەم بووەتەوانێ. تۆ سەرنج بە لە ئینگلتەرا ئەوەی کە زۆر موحتەریف بێت لە کلوپ و گواردێلادایە. سۆڵشایەر ئەومان ئەزانین لە مانچستەر یونایتد دەعمێکی گەورەی فرگسۆن و مایکل کاریکی یاریدەدەری هەیە و کە خۆی کوڕی یانەکەیە گەینا جگە لەوە راهێنەرێکی دیکەی وەها نییە کە لە پریمەرلیگ بڵێ ئەیەنم و دەیکەم بە راهێنەری بەرشەلۆنە لە ئیتاڵیا یۆڤانتوس خۆی لە بێ راهێنەریە بە دوای راهێنەرێکی باشە ئەگەر کە پیرلۆ ئەگەری دوورخستنەوەی هەیە. بژاردەی باشیش لە ئیتاڵیا نزیکە لە ئەلیگری ئەوەی کە ئەلێگری فەلسەفەی ئەلێگری بە شێوازە قسەکە یانی فەلسەفەی ئەلێگری لەو شێوازە توندی یاریکردنی هێڵی بەرگری بۆ بەرشەلۆنە دەست نایە خۆ ڤاڵڤێردی کەمتر لە ئەلێگریش بە شێوازی بەرگری یاریە کرد بەڵام سەیرەکەی تێبینی و سەرنجی زۆرتری لەسەر بوو کۆنتی ئەگەر تۆ گەس چاو چاوکەسە کۆنتی کۆنتیش بە هەمان شتە تۆ لە ئەڵمانیا فلیگە بۆ فلیگە ئەمڕۆ ڕایگەیاندووە لە کۆنگرەی ڕۆژنامەوانەکە ئەڵێ من لەگەڵ یەکێتی تۆپی ئەڵمانی گفتوگۆم کردووە و لە ڕێکەوتنی کۆتایی نزیکم هەتا ڕاهێنەرێکی وەها نیە تۆ بڵێ من ئەیخەمە شوێنی کۆمان کۆمانیش ئەم وەرزە منیش هاوڕام هەر بە گەیشتنی بە یاری کۆتایی جامی شا کەواتە دەستکەوتێکی بۆ ئەم یانەیە بەدەستهێنا و دواتر کۆمان ڕاهێنەرێک نەبووە گۆڕانکاری نەکات تۆ سەرەتای وەرز بە 4-3-3 یاری کرد زانی کە لە هێڵی بەرگری هاوسەنگی دروست نابێت لە هێڵی هێرشبردن هێرش دەبن بەڵام کە فشاریان ئەکەوێتە سەر زۆر زوو تۆپ ئەگاتە نزیک گۆڵەکەیان هات پێکهاتەکەی و داڕشتە و نەخشە پلانەکەی گۆڕی کردی بە سیانی دڵی بەرگری، پێنج لە ناوەند کە دوانیان نەچنەوە باڵەکان، لەگەڵ دوو یاریزانیش لە هێڵی هێرشبردن، ئەمە تا ڕادەیەک توانی بەم نەخشە پلانە نزیک بۆ 19 بۆ 20 یاری شکستی توش نەبێت. کە دەشێ گۆڕیەوە بۆ سێ چوار سێ لەگەڵیان. لەگەڵ ئەو حاڵەتەی کە هەندێک حاڵەت ئێمە ئەزانین لەسەر وەرەقە زۆر کات شتەکە جیاوازە یان کە تۆ تۆپی پێ ئەبێت جیاوازی ئەوەی لەو کاتی تۆپی پێ نەبێت لە بۆیە کە گۆڕیشی سەیرەکەی ئالابا لە پێشەوانی هاوکاری هێرشەکانی باشترێک کرا هاوکاری پێدری باشترێک لە من پێم وابێ پێدری ئەم وەرزە فشارێکی زۆری کەوتە سەر پێدری ئەو یاریزانە نەبوو کە گەر لە سەردەمی خۆیدا لە بەرشلۆنە یاری بکات بەم شێوەیە زۆربەی زۆری یاریەکان سەرەکی بێت ئەمەش کە بۆ شایە بوو کە پێکانی کۆتینۆ زیاتر دروستی کرد بۆیە گۆڕانکاری کردووە کۆمان هەوڵی یاوە شتەکان چارەسەرکە بەڵام دواجار ئەکەوینەوە سەر ئەو قسەی کە کەرەستەکانی بەردەم کۆمان و کێشە گرفتەکانی بەرشەلۆنە ئەو دەرفەتە زۆریان نەیە بۆی کە بزانین کۆمان تەواو ئەو ڕاهێنەرە بۆ کە شتەکانی لەبەردەستا بۆ تاکو هەڵسەنگاندنی تەواو بکەین بەڵام بەپێی ئەنجامەکان بەپێی کە هێنای بەپێی یاریەکان ئەتوانم بڵێم 60% بۆ 65% من پێم وابێ ڕاهێنەرێکی تا ڕادەیە سەرکەوتوو بووە. کاک کامەران سەرەتای بەرنامەکە وتم کەسێکی دڵسۆز بۆ بەرشەلۆنە و کەسێکی شارەزا بۆ بەرشلۆنە باست لەوە کرد کە ئەمەی ئەمساڵ ئێوە پێی ڕازی بوون لە کاتێکا ئەمە تموح و لە ئاستی ناوی بەرشەلۆنەیان نیە ئێستا ئێمە لە کۆتایی وەرزەکەین و ناچارین لە ئێستەوە بڵێین باس لەوە بکەین کە چی چاوەڕێی بەرشەلۆنە ئەکا بۆ داهاتوو؟ بەرشلۆنە ئێستا لەبەردەم کۆمەڵێک قەیرانە، لە بەردەوامبوونی ڕاهێنەر، لە هەمووی گرنگتر نوێکردنەوەی گرێبەستی مێسی، کە ئەوە بۆ یاریی ئیباریش پشووی پێیراوە کە زۆرێک پێیان وایە کۆتا یاریی بەرشلۆنە ئەوە بوو ئەو یارییە بووبێ کە مێسی ئەنجامییا لە یاری ڕابردوو بەرامبەر سێلتا ڤیگۆ و لەبەرئەوەی مێسی گرێبەستەکەی کۆتاییە و تا ئێستا لاپۆرتا ڕاستە باسی ئەوەی کردووە کە گرێبەستەکەی نوێکەنەوە بەڵام با بزانین پێشبینی چی ئەکەی بۆ بەرشەلۆنە؟ بەرشەلۆنە لە ئێستەی کوێی ڕکابەری تۆپی پێیە و ئەیەوێ بە کوێش بگا؟ کاک محەمەو خۆی یەکێ لەو خاڵانەی کە لە بەرنامەیەکی جەنابیشتانا باسم کرد وتم بەرشلۆنە زۆر لاوازە بەرامبەر مێدیا یعنی قسەی مێدیا زوو تەسیری تێەکە تۆ حسابی سەردەمی خاوەن ماڵ مەکە تۆ کاتێ لە ناو ماڵی خۆتا هەست بکەی تۆ ئەمانی و زوعف نیە وەک زەمانی گواردیۆلا تێتۆ ڤەلەنۆڤە لویس ئێنریکی ئاسان ئەو سەرکردەیەکی وەکو ئینێستا خاڤی کە زۆرینەی مێدیا لە جوابانەوەیا شەرمی لێ ئەکردن تۆ ئەم شتانەو نەماوە. بەڵام ئێستا خاڵێکی زۆر گرنگی هەیە کە خاڵێکی زۆر نەکەتیف و لاوازە بۆ بەرشلۆنە مامەڵەکردنی مێسیە. مامەڵەکردنی مێسی بەم یاریکردنە بە ئایندەی خۆی کارێکی باش نییە چونکە تۆ ئەزانی یانەکە خۆی لاوازە لە ڕووی مێدیایەوە مێدیای مێدیای ئەو وڵاتە شەرمێ لێ ناکە و ڕێزیشێ ناگرێ ئەبێ مێسی بۆ ئەوەی تۆ وەرزێکی باشتر و ئایندەیەکی باشتر و مێژوویەکی باشتر بەجێیەڵی ئەبێ مێسی بزمارێک لە تابوتی ئەم هەموو قسە و باس و ناشرین کردنی خۆشی و بەرشلۆنە بات بە یەک کەلیمە وایە؟ ڕاستە. ئەمە ئەمە خاڵێکی زۆر گرنگە کە مێسی ئەبێ بزمارێک لە لە بزمارێکی کۆتایی لەم تابوتی ناشرین کردنی خۆشی و بەرشلۆنە بات. ئەڕوات بڕوا بۆ ئەوەی ئیتر بەرشلۆنە بچێتە قۆناغێکی تازە. قۆناغی دوای میسی. ناچارە بیر لەوە بکاتەوە و من من برادەرێ بۆی نووسیبووم ئەڵێن ئەمە دوا یاری کۆتایی بەرش مێسیە لە کامپ نو وتم کۆتایی بێ بڕوا ناکەم لەم دوو وەرزە ناخۆشتر ببینین. ڕاست. یەعنی مەخسەیەکەی من چییە لەم قسەیە؟ مەخسەیەکەی من ئەوەیە تۆ بۆ ئەوەی پڕۆژەیەک دامەزرێنی ئەبێ ماڵی خۆ کۆکەیتەوە. تۆ ئەبێ ئیمکانیەتێ دروست کەی بۆ ئەوی بڕۆیتە دەرەوە پرۆژەیە دروست کەی یان داهاتێ دروست کەی یان بزنزێک دروست کەی تۆ ناتوانی ناتوانی لێرە ئەگەر نەتوانی بچیتە دەرەوە بتوانی ئەوە بۆیە من ئەڵێم مێسی خاڵێکی زۆر لاوازە بۆ بەرشلۆنە کە هەموو کەسێک ئەتوانێ لێیە و بە تایبەتی مێدیای مەدرید لەگەڵ نزیکبوونەوەی بەرشلۆنە لە پێشەنگی لیگە ئەمیان هانییە پێشەوە، ئەم بێدەنگیشە. ئەمە خاڵ ئەمە کارێکی باش نییە بۆ بەرشلۆنە، چونکە ئەو یاریزانانەی کە لەگەڵ تۆیا هەوڵەیەن، تۆ 23 یاریزانێ هەیە دوانزەی لە ژێر 25 ساڵەوەیە. وەک سێری مەزن ئەڵێ یاریزانی تۆپی پێ لە دوای 25 ساڵیەوە پێ ئەگا کە بتوانێ سیگناڵ لە یانی مێشک بەکار بێنێ و قاچ ئامراز بێ بۆ بەکار هاتنی وەک یۆهان کرۆیف ئەڵێ قاچ تەنها بەکارهێانینە بۆ ئەوەی بەڵام مێشک بڕیارەیە مەخسەکەی من چییە لەوە تۆ ئەبێ مێژوویەک دا یان ئەمە کۆتایی پێبێنە یان مێژووی خۆ یەکاڵاکەرەوە و یانەکە بەجێهێڵە بۆیە من لەسەر ئەمە ئەڵێم من ئەتوانم بڵێم بەرشلۆنە وەرزی ئایندە باشتر ئەبێ لەم دوو وەرزە بەڵام ئەبێ ئەم خۆی یەکاڵا کاتەوە ئەگەر ئەم خۆی یەکاڵا نەکاتەوە ئەگەر ئەم نەیەوێت بڵێ من پێڵاوەکانم کە داکەن لە کامنو هەڵی ئەواسم و لە مۆزەخانەکە بەجێی ئەهێڵم ئەو کاتە تۆ هیچ شتێکی تیا نامێنێتەوە ئەو کاتە تۆ لەگەڵ ئەمە پڕۆژە دروستەکەی لاماسیات هەیە کە جوانترین باشترین ئەکادیمایە بەپێی ژمارە بەپێی ئەو خزمەتەی کە کردویەتی. بەڵێ. بۆچی خۆی یەکلایی ناکاتەوە کاک هانا؟ پێت وایە دوودڵە لە خۆ یەکلایی کردنەوە؟ جا من ویستم ئەمە بڵێم نا من ویستم ئەمە بڵێم ئایا هەردوو ئیدارەی جیاواز هەردوو جەمسەری جیاواز هەم جەمسەری ڕۆحی وەرزشی هەم جەمسەری بزنز و تیجارەتی بارتۆمیۆ ڕۆسل و هەم هاتنی لاپۆرتا بەکاری ئێنن بۆ باری سیاسی خۆیان ئایا نوێکردنەوەی گرێبەستی مێسی بۆ هەتا هەتایی بە شکستی لالیگەی ئەمساڵ و کۆتایی هاتنی ئەم وەرزە بەکاریەت؟ بیکەنە دەستکەوتی کۆتایی وەرز؟ بیکەنە دەستکەوتی کۆتایی وەرز و ئەمن لە ڕابردووش لە زۆر یانە ئەم شتانە ڕوویاوە یان ئەوەیە بۆندێکی گەورە ئەکەی وتارەکەی لاپۆرتاش لە کە مێسی بەرامبەری وەستابوو داوای مانەوەی لێکرد یانی تا ڕادەیەک. بە مێسیەوە دیارە بوو. ئەمە ئەم ئەم بۆ ئەم بۆچوونەی تۆ ئەم قسەی تۆ ئەسەلمێنێ بۆی کە شتێکی وا لە ئارایە. ئارایە بیزەبت زائیدەن مێسی ئەبێ ئەو حورمەتەی خۆشی ڕاگرێ لە ڕابردوو چی وتووە یانی تۆ ناتوانی 20 ساڵ درۆ بکەیت. ئەتوانی درۆیە بکەی بەس ناتوانی 20 ساڵ درۆ بکەی. ئەو کاتێک کە چێڵسی وازی هێنا وتی بە هیچ شێوەیەک ڕانەرایەتی یانەکانی لەندەن ناکەم. ناکەم دوایی چووە تۆتنهام. ئینجا مەخسەیەکەی من چییە؟ تۆ ناتوانی 20 ساڵ بڵێی من کۆتایی وەرزشم لێرە بەکارێنی بەڵام هەموو ڕۆژێ مێدیای مەدرید ڕۆژێ بونێرێ بۆ سیتی ڕۆژێ بونێرێ بۆ پاریس لە کاتێکا تۆ 20 ساڵی تەمەنێ وتوتە من کاتێک بەرشلۆنە بەجێیەڵم کە هیچ پەیوەندییەکم بە ئەوروپاوە نامێنێ و لە ڕاستیشا وایە، ئەگەر تۆ بێی بەراوردی ئینێستا بکەی، بەراوردی خاڤی بکەی، بەراوردی پیۆل بکەی، بەراوردی. بوسکێت بکەی، پیکێ بکەی، ئەمانەش هەمانەیان داناوە کە بە هەمان ڕێچکەی ئەکادیمی بەرشلۆنەیا بڕۆن، وەک چۆن لەسەر ئەم قسەی من نمونەیەک بۆ ئێوە ئەیەنمەوە، بەینی کاسیاس و مۆرینۆ لەسەر چی تێکچوو؟ لەسەر ئەوەی کاسیاس تەلەفۆنێکی کرد بۆ خاڤی لەسەر شەڕ و تێکچوونی کلاسیکۆکان، خاڤی کاسیاس تەلەفۆنێکی کرد بۆ خاڤی وتی من داوای لێبوردنەکەم بەو کەش و هەوایە، ئێمە کە هاوڕێ بووین و مناڵ بووین کەش و هەوای کلاسیکۆ جیاوازتر بوو لە کەش و هەوای ئەو سەردەمە. ئەوە بوو مۆرینیۆ چوو بە کاسیاسی وت چۆن تۆ ئەتوانی لە پشتی منەوە ئەو تەلەفۆنەکەی تۆ هەر چی؟ مۆرینۆ لە کارەکانی کاسیاس تەواو قەڵس بوو بوو بۆی کە. ب نا بیزەبت چونە وتی دەرەوەی زانیاریەکانی ناو ب ریال مەدرید. بیزەبت وتی پێی وت وتی تۆ چۆن ئەتوانی لە پشتی منەوە تەلەفۆن کەی بۆ خاڤی؟ وتی خاڤی هاوڕێی مناڵیمە. وتی یانی تۆ لەو باوڕای تۆ لە من باشتر بناسی خاڤی چۆن پەروەردە کراوە؟ یانی تۆ لەو قەناعەتەی تۆ کاپتنی هەڵبژاردەی ئیسپانیای، کاپتنی یانەی ڕیاڵ مەدریدی کە خاڤی حسابی هاوڕێو بۆ ئەکا؟ من لەوانەوە هاتووم. تابعا مۆرینۆ من کەسێکە ئەزانم لە ئەوان ناو. چۆن یاری ڕۆڵە لۆکاڵیەکانی خۆیان پەروەردە ئەکەن و ئەیانکەنە کامنووە و چ ڕەئێکیان هەیە بەرامبەر. جا مەقسەکەی من لەوە بوو بۆ ئێوە ئەمان کە ماونەتەوە سەرجیۆ ڕۆبەرتۆ ئەوانە شت هەیە لە پشتیەوە کە ناتوانن ئەو مامەڵەیان لەگەڵ ئەکەن پێیان بڵێن بڕۆن. بەس ئەشێ خۆیان بڕۆن بەڵام ڕۆشتنی ئەمان کۆتاییە ئایا سەرگیۆ ڕۆبەرتۆ قبوڵی ئەکا کۆتایی بێت؟ ئایا سەرگیۆ ڕۆمەرۆ ئامادەی تایە بڕوا بۆ سەدی قەتەڕی بڕوا بۆ یانەیەکی یابانی یانەیەکی صینی؟ عەقڵیەتێکی پیشەگەریە کەسێک کە دڵسۆزی بەرشەلۆنە بێ وەکو چاڤی و ئینێستا. بیزەبت ئا بەس ئایا ئەیکەن؟ تەمەنەکەی ڕێی پێیە؟ ئەمەیە مەوزوع. مەسەلەن من بیرم یە لویس ئێنریکی داوای لە خاڤی کرد ساڵێ بمێنێتەوە، یوهان کرویف وتی ساڵێ لێرە بڕوا ساڵێ زووتر بێتەوە باشترە. یانی ساڵێ زووتر بڕوا ساڵێ زووتر بگەڕێتەوە باشترە. هەر ئەبێ خزمەتی یانەکە بکاتەوە. بیزەبت. یانی بابەتەکان ئەمانەیە. بەڵام کۆی گشتی بابەتەکە ئەم بەرشلۆنەیەی کە ئێمە لە ڕابردوو بینیومانە لەگەڵ ئەم بەرشلۆنەیە ئێمە ئەم دەقەیە ئەم کەرەستەیەمان نییە. دوو خولەکم ماوە خولەکی ئەوە تۆ با خولەکی کۆتایی خولەکی بۆ بڕە. من ئەمەیە لە دوا قسەی من ئەمە بێ بۆ جەنابتان بۆ هاندەری بەرشلۆنەش لە کەناڵەکەی ئێوە ئەگەر ئەوان چاوەڕێ ئەکەن 15 ساڵی بەرشلۆنە بەم کەرەستەیە دووبارە بێتەوە من دڵنیایان ئەکەم دووبارە نابێت. واتە بەرشەلۆنە بەشدارییەکی کارای ئەوێ لە مێرکاتۆیە لە ئێستەوە. لە مێرکاتۆشا و لە لاماسیاشا. زۆر کە باش. قەرارەکە وایە. بڕیار سەرنجی تۆ لەسەر بەرشلۆنە و لەسەر بە کۆی گشتی بۆ وەرزی داهاتوو ئایا بەرشەلۆنە یعنی دەگاتە ئەم دۆخە چەقبەستووی کە ڕکابەریی سادەی پاڵەوانێتیەکان کە یاخود ئەوەتا دەبێ بگەڕێتەوە سەر ڕێچەکەی لاپۆرتا ئەوەی ئەوێ کە بەرشلۆنە ڕکابەری بردنەوەی نازناوە گەورەکان بکاتەوە. لاپۆرتا بە قسەی میدیاکانی کەتەلۆنیا بێ لە هەوڵی پەیداکردنی 500 ملیۆن یۆرۆیە بە قەرز لە بانقەکانی ئەمەریکا. ئەمە تا ئێستا دەنگۆیە و نەبووەتە فەڕمی. ئەگەرش کارێکی وا بکات و من پێم وابێ ئەگەر ڕۆمان هین کۆمان بیڵێتەوە ڕۆناڵد کۆمان مێرکاتۆیەکی باش بکەن ئەگەر یە بەرشەلۆنە هەنگاو بە هەنگاو قورسە بڵێن بەرشەلۆنە لەم شکستەی ئەم چەند وەرزەوانێ ڕاستەخۆ بگەڕێتەوانێ بۆ یاری کۆتایی چامپیۆنز لیگ مەگەر ئەوەی کە یانەکانی دیکەی ئەوروپا ئاسیان داببەزێت ئەگەر نا بەم ڕێچکەیە بڕوات بەرشەلۆنە هەر بەم شێوەیە بەردەوام بێت تەنها ئامانجەکەی لە نێو ئیسپانیادا زۆر باشە ئەمێنێتەوە. سپاس بڕیار تەها زۆر سپاسی ئامادەبوونی کاک زۆر کامەران سپاس ئەکەم. بۆ ئێوە زۆر سپاس بۆ کەناڵ. ئازیزانم ئەم بەرنامە تایبەتەمان تایبەت بە یانەی بەرشەلۆنە پێشکەش کردن تا ئەڵقەکانی داهاتووی گفتوگۆی دەرو یاریگا پێتانەگەینەوە شاد و کامەران بن خواتان لەگەڵ.